هەڕەیە گتر ئەڵێ ئیسلامی سۆفیگەری مێژووەکەی ئەگەڕێتەوە بۆ کەی؟ اسلامی صوفیگری مێژووەکەی ئەگەڕێتەوە بۆ ئەهلی صوفایە، ئەگەڕێتەوە بۆ قەرنی ناوەڕاست لە سەردەمی سوفیانی سەودیەوە. بۆ ئێوە قسەیەکی قۆڕ و بێمەعنایە خەڵک ئەڵێ صوفی وەڵات پێش ئیسلامی شەرع هەبوو. ئەوە سیا صوفیە، سیا صوفیە شتێکی ترە، عیلاقەی نییە بە صوفی ئیسلامی. صوفی ئیسلامی ئەساسەکەی لە سەفاوە هات، یعنی عیلاقەی نییە بەسەر ئەو سیا صوفیای یۆنانیەوە کە خۆی ئەسڵ لە هیندستانی شەوات. و تەمانەما قسەیەکی ئیمامی بەیرونی ڕەحمەتی خوای لێبێ کە ئەڵێ ئەشێت صوفی ناوەکەی لەوە هاتبوو، بەڵام ئەسڵ صوفی ئیسلام لە سەفاوە هاتبوو. سادەکەی سینە ساف و واوەکەی لەوی دوو مەحەبەت و فاقی دنیا لەلا فانی و یاقی لە یادی خوایان، ئەمە صوفی ئیسلام. ئەو صوفیەی تر عیلاقەی هەبوو بە خۆشەویستی یاخود گەڕان بە دوای حیکمەتە، شتێکی وای فەرق نەبووە لەگەڵ فەلسەفە. تێگەشتین؟ بەڵێ دەست خۆش بێ. لەبەرەوە سیا صوفیا فەرقی هەیە لەگەڵ صوفیزم، ئەو صوفیزمەی کە یۆنانیەکان و هندیەکان بەکاریان هێناوە. صوفی ئیسلامی لە سەفاوە هاتبوو. صوفی ئیسلامی لەسەر سێ بنەما دابەش: ئیسلام و ئیمان و ئیحسان. ئەم ئیسلام و ئیمان و ئیحسانە دابەش ئەکرێت. ئیسلامەکە و ئیسلامیەکەم لە بەردەستمانە، ئیمانەکە لە ڕێگەی طریقەتەوە ئەوان وەری ئەگرێت بە شێخەکانیان. ئیحسان بریتیە لەو ئرتقا و مەرتەبە بەرزە کە عیلاقەیە بەسەر تەزکیەی نەفس و بە پیاوچاکان و بەعارفەوە. بەڵام من باسی صوفی ئەسڵەکەم، نەک صوفیەکی مشریک و صوفیە گەشتی تێکڵاوکرابێت و تقوساتێکی قۆڕ و بێمانە. صوفی وەکو ئیمامی غەزالی، صوفی وەکو شێخی جوینی، ئیمامی حەرەمەین ڕەحمەتی خوایان لێبێ، صوفی وەکو شێخ عەبدولقادری گەیلانی، وەکو ئەم صوفیە بەڕێزانە. ئاوە بەڵێ